Me behsa sê babetên girîng kir, daketina nirxê zêr, bilindbûna dolar, daketina petrolê. Evan sê mijarên girîng. Ez ê digel mêvanekî xwe zêdetir li ser vê mijarê rawestim. Birêz Yadgar Sedîq, şarezayê bazarên darayî nava stûdyoyê de li gel min e. Bi xêr bên. Spas. ئێمە لە زێڕەوە دەست پێ بکەین. زێڕ لەم چەند ڕۆژەدا بینیمان یانی دابەزینێکی بەرچاوی تۆمار کرد. هۆکارەکەی چی بوو و ئەم دابەزینە زۆرەی کە یعنی فۆکەسی میدیاکان و خەڵک کردو سەر بە تایبەت بازرگانەکانیش ئاسایی بوو تەندروست بوو؟ بەڵێ دیارە ئەوەی کەوا لە چەند ڕۆژی ڕابردوودا بە تایبەتی لە هەفتەی ڕابردوودا ڕوویدا لە بازاڕی جیهانیەکان بە تایبەتی ئەوەی کەوا لە کانزا بەهاکان و لە ناوخۆی هەرێمی کوردستان لە بازاڕە جیهانیەکاندا ڕەنگی داوەتەوە بە گشتەکەی هۆکاری هەرە سەرەکی بەرزبوونەوەی بەهای دۆلاری ئەمریکی بووە بەرامبەر بە سەبەتەی دراوە سەرەکیەکانی دیکە کە مەبەستمان لێرە بەرامبەر بە سەبەتی دراوە سەرەکیەکانی دیکە واتە بەرامبەر بە دراوە جیهانیەکانی دیکەی وەکو یۆرۆ، پاوەند و یەنی ژاپۆنی و دراوە سەرەکیەکانی دیکە بە ڕێژەیەکی بەرچاو بەرز بۆتەوە بۆ بەرزترین ئاستی 11 مانگی ڕابردوو ئەمە وای کردووە خواستێکی زۆرتر لەسەر دۆلار دروست بێت لە بەرامبەردا خواستێکی کەمتر لە زێڕ دروست بێت و بێتە هۆی دابەزینی بەهای زێڕ لە بازاڕەکاندا لەگەڵیدا بەرزبوونەوەی دەستهاتی سەر قەواڵەکانی ئەمریکا وای کردووە بریسکایی زێڕ بۆ وەبەرهێنەران کەمتر بێتەوە زیاتر وەبەرهێنەران بۆ سەلامەتی سەرمایەکانیان ڕوو لە هەم بۆ سەلامەتی سەرمایەکانیان ڕوو لە دۆلار بکەن دۆلار بۆ نێو سەرمایەکانیان زیاد بکەن لەگەڵیشیدا پێیان وایە کەوا بەرزبوونەوەی ڕێژەی سووی بانکی وا دەکات کە ئەوان دەساتی زیاتر لە دۆلار وەکو ئەوەی لەسەر قەواڵەکانی ئەمریکا بەدەست دەهێنن، ئەمە وای کردەوە بە شێوازێکی گشتی بێتە هۆی دابەزینی نرخی زێڕ لە بازاڕەکاندا و بە گشتی لە مانگی نۆدا ئەگەر داتاکانی 6 ساڵی ڕابردوودا وەربگرین لە ساڵی 2017ەوە بە زۆری بەهای دۆلار لە مانگی نۆ بەرز بۆتەوە بە ڕێژەی 1.2 ئەگەر بە تێکڕا ڕێژەکە وەربگرین. مانگی نۆی هەموو ساڵێک. بەڵێ، هۆکارە سەرەکیەکەش بۆ چ دەگەڕێتەوە؟ بەوە دەگەڕێتەوە کە وەبەرهێنەران بۆ پاراستنی سەرمایەکانیان ڕوو لە کڕینی دۆلار دەکەن، بۆ؟ چونکە لە زۆربەی ساڵەکان وا پێشبینی دەکرێت کەوا لە مانگی 10 بازاڕی پشکەکان بە زۆری ڕوو لە دابەزین کە کاتێک بازاڕی پشکەکان ڕوو لە دابەزین دەکا ئەو وەبەرهێنەرانەی کە سەرمایەکانیان لە پشکەکان خستۆتە ڕوو ئەو سەرمایە لە بازاڕی پشکەکان دێننە دەرەوە لە بەرامبەردا بۆ پاراستنی سەرمایەکانیان ڕوو لە کڕینی سەروەت و سامانە سەلامەتەکان دەکەن. ئەوەی کە وای کردووە ببێتە هۆی بەرزبوونەوەی بەهای دۆلاری ئەمەریکی، نەبوونی بژاردەیەکی کەم بووە لەلای وەبەرهێنەران، وای کردووە کەوا خواستێکی زیاتر لە سەر دۆلار دروست بێت. هۆکارەکە بۆچی دەگەڕێتەوە؟ هۆکارەکە بۆ دەگەڕێتەوە بانکە ناوەندییەکانی دیکە کە قەرار بوو ڕێژەی سووی بانکی بەرز بکەنەوە لە ماوەی مانگی ڕابردوودا، لەوانە بەریتانیا ڕێژەی سووی بانکی بەرز نەکردەوە، ئەمە بێمتمانەیی لە بازاڕدا دروست دەکات و کەمتر خواست بۆ پاوەند دێنێ، لە لایەکی دیکەوە سویسڕا کە قەرار بوو رێژەی سووی بانکی بەرز بکاتەوە، بەڵام بەرزی نەکردەوە بە پێچەوانەی بازاڕەکان. ئەمە چی روودەدات؟ لەگەڵدا یەنی ژاپۆنیش بە بەردەوام رووی لە دابەزین کردووە کە لە نزمترین ئاستدایە. هەموو ئەمانە وای کردووە بژاردەی سەروەت و سامانی سەلامەت لە لای وەبەرهێنەران بۆ پەناگەی سەلامەت کەم بێ، لە بەرامبەردا روو لە کڕینی دۆلار بکەن. بەڵام ئەوەی دیارە یانی خۆ هەموومان دەزانین سەلامەتترینیان لەو بابەتی ئەوەی کە ترسێک لەسەر دراوەکان هەبێت زێڕەکەی یانی پەنا بۆ زێر دەبەن بۆچی لە ئێستادا لە ئەم جارەدا لە جیاتی زێر دۆلارەکەیان هەڵبژارد بازرگانان؟ بەڵێ دیارە وەبەرهێنەران کاتێک زێڕ دەکڕن زیاتر سوود لە نرخەکەی وەردەگرن بەڵام وەبەرهێنەران لێرانە دەتوانین بڵێین ئۆفەرێکی باشتریان هەیە لێرەدا کاتێک ڕێژەی سووی بانکی لە ئەمریکا بەرزترە لە ڕێژەی هەڵاوسان وا دەکا ئەو وەبەرهێنەرانەی کەوا لە زێڕیشدان خولیای زێڕیان هەیە زیاتر مەیلیان بەرەو وەبەرهێنان لە دۆلاردا بڕوا. بۆچی؟ هەم وەکو ئەوەی کەوا سوود لە بەرزبوونەوەی بەهای دۆلار وەربگرن، لە بەرامبەردا سوود لە دەساتی قەواڵەکانی ئەمریکا وەربگرن. کەواتە لە دوو لایەنەوە وەبەرهێنەران سوود لە دۆلار وەردەگرن، هەم لە بەرزبوونەوەی بەهای دۆلاردا، هەمیش لە دەستکەوتنی دەستهات لە قەواڵەکانی ئەمریکادا. بەڵام لە زێڕدا هۆکارە هەرە سەرەکیەکە کەوا نەبۆتە هۆی بەرزبوونەوەی زێڕ دەگەڕێتەوە بۆ ئەوەی کەوا یاخود بڵێن وەبەرهێنەری بۆ خۆی ڕانەکێشاوە، چونکە وەبەرهێنەر لە زێڕدا تەنها سوود لە بەرزبووی و نزمی نرخەکەی وەردەگرێت، ئەمە هۆکارە هەرە گشتگیریەکەیە. بەڵام ئەگەر بێینە سەر بابەتێکی دیکە بە زۆری لەو کاتانەی ساڵیشدا جیا لەوەی کەوا خواستێکی زۆر بۆ دۆلار دروست دەبێت، لە لایەکی دیکەوە چین هەفتەی زێڕینی هەیە کە لە یەکی دەوە دەست پێ دەکات تاکو هەفتی 10. ئەم هەفتەیە بە زۆری دەبێتە هۆی کەمبوونەوەی خواست لەسەر زێڕ. بۆچی؟ چونکە بۆرسەی شەنگەهای زێڕ کە بۆرسەیەکی گەورەی جیهانییە. تێیدا مامەڵە بە دراوە یاخود بڵێن کانزا بەهاکاندا دەکرێت بە تایبەت لە زێڕدا دادەخرێت، کاتێک دادەخرێت وەبەرهێنەران خواستێکی کەمتر دەبێت لە چین بۆ زێڕ، کاتێک خواست لەسەر شتێک کەم دەبێتەوە بێگومان کاریگەری نەرێنی دروست دەکات. زۆر باشە باسی دولارمان کرد تەبعەن ئەم کەواتە دابەزینی زێر کاتیە و رێچکەی بەرزبوونەوە لە بڵێن لە مانگی داهاتووەوە دەست پێ دەکات وانیە؟ جا پێم خۆشە باس لە سیاسەتەکانی بانکی ناوەندی ئەمریکا بکەم یاخود بڵێن گەنجینەی فیدڕاڵی ئەمریکا کە ئێمە بەلای ئێمەوە زیاتر ئەوەی دیارە بە بانکی ناوەندی ئەمریکا دەناسرێت. بەڵێ. لە دوایین گوتەکانیدا جیرۆم پاوڵ کە لە مانگی ڕابردوو ڕایگەیاند دەکرێت ڕێژەی سووی بانکی جارێکی دیکە بەرز بکرێتەوە. ئەم دەکرێیە کەواتە ئێمە لە چاوەڕوانی داتاکانی ئەمریکا دەهێڵێتەوە کەوا ئەم مانگە چەندین داتای گرنگمان هەیە لەوانە ڕۆژی هەینی داتاکانی تایبەت بە بازاڕی کاری ئەمریکا بڵاو دەکرێنەوە. لە هەفتەی داهاتوو لە دوانزەی مانگ داتاکانی تایبەت بە ڕێژەی پێنوێنی نرخی بەکاربەر بڵاو دەکرێتەوە کەوا پێنوێنێکە بۆ دیاریکردنی ڕێژەی هەڵاوسان لە ئەمریکا. ئەگەر بێتو ئەم پێنوێنە لەگەڵ داتاکانی بازاڕی کاری ئەمریکا پاڵپشتی لە بەرزبوونەوەی ڕێژەی سووی بانکی لە ئەمریکا بکەن، کەواتە بەرزبوونەوەیەکی دیکەی ڕێژەی سووی بانکی دەبینین، بەڵام ئەوەی کەوا دەردەکەوێت ئەو لایەنانەی کەوا چاودێری بڕیارەکانی گەنجینەی فیدڕاڵی ئەمریکا دەکەن تاکو ئێستا پێشبین دەکەن ڕێژەی سووی بانکی لە ئەمریکا بەرز نەکرێتەوە، بەڵام لەگەڵیدا پێشبین دەکەن تا بەر لە کۆبوونەوەکەی مانگی ڕابردووی گەنجینەی فیدڕاڵی ئەمریکا پێشبینیان دەکرد ساڵی داهاتوو ڕێژەی سووی بانکی بە 100 خاڵ بەرز دابەزێنرێت، بەڵام ئەم لە دوای گوتەکانی جیرۆم پاوڵ ئەم پێشبینیەی بازاڕەکان کەم کرایە بۆ 50 خاڵ، ئەمە هۆکارە هەرە سەرەکەکەی بەرزبوونەوەی بەهای دۆلارە، چونکە بەرزی ڕێژەی سووی بانکی وا دەکات کەمتر دۆلار لە نێو بازاڕەکان بێت، زیاتر لە نێو بانکەکان بخولێتەوە. زۆر باشە گوتمان باسی نەوتیش دەکەین زۆر بە کورتی بینیمان نرخی نەوت زۆر بەرزبوونەوەیەکی دیاری تومار کرد تا 97 96 یش بڵێن بەرز بوو دواتر دابەزی ئەم بەرزبوون و دابەزینی نرخی نەوت لەو ماوەیەدا هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە بەس تکایە گەر بە کورتی. دیارە چەندین هۆکاری جۆراوجۆر هەیە لە زێڕ زیاتر هۆکاری جۆراوجۆر هەیە کە کار دەکاتە سەر نرخی نەوت، لەوانە بەرزبوونەوەی بەهای دۆلاری ئەمریکی هەم نەرێنییە بە ڕێژەی، شارەزایان پێیان وایە کە بە ڕێژەی 2% دەتوانێت کاریگەری نەرێنی کاتێک دۆلار بەرز دەبێتەوە کاریگەری نەرێنی لەسەر نرخی نەوت دروست بکات. لە هەمان کاتدا مەترسییەکانی پاشەکشەی ئابووری جیهان کاتێک ڕێژەی سووی بانکی بەرز دەبێتەوە وا دەکات کەوا خواستی بازرگان و وەبەرهێنەر و کارگەکان کەمتر بێ بۆ قەرزکردن لە بانکەکاندا، ئەمە وای کردووە نرخی نەوت بە دابەزێت. لە لایەکی دیکەوە بەڵام چەندین هۆکاری ئەرێنیمان هەیە کە وا دەکەن نرخی نەوت دیدگایەکی باشتری هەبێ، لەوانە دابەزینی نەوت لە ئەمبارەکانی ئەمریکادا بە تایبەتی لە کۆشینگی ئەمریکا کە بۆ نزمترین ئاستی خۆی دابەزیوە، تەنها 20% ئەمباری ئەمریکا نەوتی تێدا ماوە کە بێگومان ئەمە ئەرێنییە بۆ نرخی نەوت، لە هەمان کاتدا پێشبینی دەکرێت بە بەردەوامی ڕێژەی نەوت و خستنەڕووی نەوت لە بازاڕەکاندا کەم بێتەوە، پێشبینی دەکرێت تاکو 2025 ڕێژەی خستنەڕووی نەوت لە بازاڕەکاندا واتە کەمی بەرز بێتەوە بۆ 1.1 ملیۆن بەرمیل و لە 2030 دا پێشبینی دەکرێت جی پی مۆرگان پێشبینی دەکات قەیرانێکی نەوت وزە ڕووبدات کە ڕێژەی کەمی نەوت بگاتە 7.1 ملیۆن بەرمیل کە ئەمە بێگومان نرخی نەوت زۆر بەرز دەکاتەوە. بابەتی نەوت بابەتێکی زۆر قوڵترە و ان شاء اللە لە کاتێکی تردا زیاتر لەسەری ڕادەوەستین. بەڕێز یادگار سدیق شارەزای بازاڕە دارایەکان سوپاس کە لەگەڵمان بوون. زۆر سوپاس بێوەش سەربژین.